You don't God know that. bless. You will not You have gotta- war. Don't tell us what we're going to feel. شەوی هەینی دیمەنێکی جیاواز میدیا و گۆڕەپانی سیاسی جیهانی هەژاند. سەرۆکی بەهێزترین وڵاتی جیهان کە ئەمریکایە، بێڕێزی بە سەرۆکی ئەو وڵاتە کرد کە پێشتر بۆ شەڕی دژی ڕووسیا هانی دەدا. بە جۆرێک ترەمپ و جێگرەکەی وەک کارمەندی کۆمپانیایەک لێپرسینەوەیان لە زیلینسکی کرد. بە هۆی دەمەقاڵێکەی ترەمپ و زیلینسکییەوە، واژۆکردنی ڕێکەوتنی تایبەت بە وەبەرهێنانی ئەمریکا لە کانزا گرانبەهاکانی ئۆکرانیا، کە هۆیەکی سەرەکی تێکچوونی پەیوەندی نێوان ئەو دوو وڵاتەیە، شکستی هێنا و هەڵوەشایەوە. بەشێک لە شارەزایان ئاماژەیان بەوە داوە زۆرینەی کانزای کۆباڵت و لیسیۆم کە مادەی دەگمەنن، لە خاکی ئەوروپادان. ئیدارەی ترەمپیش دەیەوێت ئەم مادانە لە ئۆکرانیاوە بداتە دەست کۆمپانیا ئەمریکییەکان و لە دروستکردنی پاتری ئۆتۆمبێلی کارەبایی و چیپی کۆمپیوتەردا بەکاری بهێنن، بەمەش پێش ڕکابەرە بەهێزەکەی دەکەوێت کە چینە و خاوەن تەکنەلۆژیایەکی پێشکەوتووە. زێلینسکی لەوە تێگەیشتووە ترەمپ دەیەوێت هاوشێوەی وڵاتانی کەنداو، ئۆکرانیا بدۆشێت، لە هەمان کاتیشدا لەگەڵ ڕووسیا دانوسان دەکات بۆ ئەوەی بەشێک لە ئۆکرانیا ڕادەست بکات. هەربۆیە مەرجی واژۆکردنی گرێبەستی وەبەرهێنانی کانزاکانی بە بەردەوامی پشتیوانی سەربازی و گرەنتی پاڵپشتی واشنتۆنەوە بەستووەتەوە. هەڵوێستگۆڕینی بەردەوام و تەماشاکردنی دونیا بە چاویلکەی ئابووری و پارە و بەرژەوەندی لەلایەن دۆناڵد ترەمپەوە وایکردووە ئەوروپییەکان بە خۆیاندا بچنەوە و هەڵوێست وەربگرن. هەفتەی ڕابردوو لە فەڕەنسا سەرۆکی وڵاتانی ئەوروپا کۆبوونەوە. ئەم هەفتەیەش لە بەریتانیا دۆخی نوێی جیهان هەڵدەسەنگێنن و دەیانەوێ خۆیان بۆ جیهانێکی دوور لە پشتیوانی ئەمریکا ئامادە بکەن. 3 ساڵ لەمەوبەر ئۆکرانیا بە دنەدانی ئەمریکا و ئەوروپا خۆی تووشی شەڕێکی کەمەرشکێن لەگەڵ ڕووسیا کرد و بەو هۆیەوە ملیۆنان هاوڵاتی ئۆکرانیا ئاوارە بوون و ژێرخانی وڵاتەکە تووشی زیانی گەورە بوو. بەڵام ئێستا ئەمریکا وەک ڕابەری سەرمایەداری نوێی جیهانی پشتی تێکردووە و ڕوو لە دووژمنەکەی خەریکی ڕێکەوتنە. بە بڕوای چاودێران دۆخی ئۆکرانیا لە گەڵ ئەمریکا پەیامێکی ڕوونە بۆ دەسەڵاتدارانی هەرێمی کوردستان کە خۆیان بە پشتیوانی ڕۆژئاوا با دەدەن و بێ ئاگایانە و بێباکانە لەسەر سەرەڕۆیی خۆیان بەردەوامن. ساڵانێکە ئەمریکا هاوکاری مانگانە بۆ هێزەکانی پێشمەرگە دەنێرێت و چەندین جار داوای یەکگرتنەوەی هێزەکانی کردووە، بەڵام ڕۆژ لە دوای ڕۆژ پارتی و یەکێتی میلیشیای نوێ دروست دەکەن و هێزەکانی پێشمەرگە بەرەو حیزبی بوونی زیاتر دەبەن، ئەمەش هێندەی دیکە هەرێم ڕووبەڕووی ئەو مەترسییە دەکاتەوە کە لە هەر دۆخێکدا ئەمریکا پشتی تێبکات و هاوشێوەی ئۆکرانیا بیفرۆشێت.